ڕەشا ڕێحانایە ئای پەلک حەبیبی ئەی بخۆم لێرانایە یار لە غەریبی. ئیهتیمام نەدرایە بە مەسەلەی فۆلکلۆر و ئەوانە ئێستا یەک لەوانە لۆ ئەمە ئێستا ئەوڕۆ هەموومان دڵخۆشین بە کردنەوەی ناوەندی عەیرانبێژان بەڕاستی یەعنی با بڵێن ئەگەر گەنجەکانمان هەست لە عەیران ڕابگرن کەلیماتی عەیران هەموو کەلیماتەکانی فۆلکلۆرە ئەگەر بەدواداچوونی لۆ بکەن لۆ ئەوەی لە کەلیماتەکان تێبگەن ئەوجا ئەو کاتی مەسەلەن نیە شارەزایان دەبیتن لە کەلیمات و لە قسەکردنی کوردەواری خۆمان و و لە ڕووی مەعنایەکەش دەزانن ئێستا مە زۆر جار با بڵێن لە ئەسنای تەمسیلکردن هەندێک شت دەرێم گەنجەکان لێ نازان نازانن نازان معنایەکەی چیە زۆر جارش ڕووبەڕوو ئەوەی بمایە تەلەفۆنم لۆ کرا ئەرێ لە فران تەمسیلی ئەو قسەیەت کردیە ماناکەی چیە یعنی بەداخەوە هیوادارم هەر کەسە و لەکنە خۆیان بابەکان مەسەن باپیرەکان گەنجەکان تێبگەین لە ئەوی مەسەن هەموو گەنجەکان شارەزایی بن چکە هەر ملەتەک ئەگەر شارەزای کەلتور و فۆلکلۆری خۆی نەبێ یەعنی بزر دەبیتن. حەیران چەندی گازەکەم و گازەکەم دەرێم سەرێ من گەلە دێشی مار وێران درێژکەم دایم دەکا خەیاران. ئەوە بە خۆی حەیرانە کە هەرەداتن ئەوجا حەیران باس لە سێ ئەوان دەکات سەر بەند و ناوبەند و دوابەند و وەکو ئەوەش بە سێ قۆناغ دەڕوا ئەو حەیران بێژە مەسەلە سووتایە لە عشق عشقی ئەوین بی عشقی خاک بی عشقی ئاین بی ئەلەوانە سوتا پێی دەگوتر ئەوجا لێکوانە دەست پێ دەکا کە دەر ئەوەی تازە گوتم ئەوە خۆی دەسەلمێنی جاری دوێ دەرێ دەردەکەی من نەوایە دەرێت چ لێ بکەن دەرێ ئەوەش دەرمانەکەمە ئەوە قوسیەتی حەیرانە لاوچیش ئێستا لاوکەش کە زاغە هەندێکتان لوو درێن ئەوش وەکو دەست پێ کوشتنی لاو. بەڵە تۆ جبرخانێ ڕۆمیێ داکەتێ مەڕان و ژێ لە خۆرێ گەردەنێ لێ بەرە لبازێ دەولەتێ لە کوڕە دیم لاوچێ خۆ لە منم لێ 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 بمرم ژێ تەڕا. لاوک خاسیەتمەندە کە لێ لێی تێدا نەبی یاخو لۆ لۆی تێدا نەبی لاوکی تەواو نییە. بەستەکانیش ئەو بەستانەی ئێستا کە زۆربەی بە خۆم کلیپم کردین لە لە توانیتم لە لە فۆتان ڕزگاریان کەم وەک شتەمۆ لێ و دەی دەی و ڕەشە ڕێحانە و ئەوانە هەموو گۆرانی کارن. بەسە چاو. ڕەشا ڕێحانایە ئای پەلک حەبیبی ئەی بخۆم لێرانایە یار لە غەریبی ڕەشا ڕێحانایە ئای پەلک حەبیبی بخۆم لێرانە یار لە غەریبی. حەیران و لاوک جیاوازە هەم وەکو زاراوە و هەم وەکو ناوەرۆک و تێکست. لاوک زاراوەی بادینیە، کرمانجیە و حەیران سۆرانیە. حەیران سێ بەندی کورتە، سەربەند ناوبەند دوابەندە زۆریشی زیاتر خۆشەویستیە حەیران بەڵام لاوک بەندەکانی زۆر درێژە لاوک هەیە لەوانەیە دو سەعات سێ سەعات دەبا زیاتر لاوک بە ئەڤینی هەیە خۆشەویستەکە بەڵام لاوک زیاتر بە باسی سوارچاکی دەکات ئازایەتی و ئەوانە دەکات جیاوازی زۆرە و حەیران لە سێ مەقام زیاتر تێپەڕ ناکە بە زۆریشی هەر بەیاتە سەتەنەوەتی بەڵام لاوک لە زۆربەی مەقامەکان وەکو دەش وەکو حەجەم وەکو بەیاد هەیە لاوک لە زۆربەی مەقامەکان دەگوترێ بەستە جیاوازە بەستە حەیران و لاوک دانیشتنە بەڵام بەستەش زیاتر زیاتر لۆ شاییە.